بەڵێ، لە ژاپۆن نزیکەی دوو بۆ 4000 کورد دەژین، لە گەڕەکێکی تۆکیۆ دەژین بە ناوی گەڕەکی وارابی، لە ڕاستییا بەهۆی زۆریی ژمارەی کوردەوە لەو گەڕەکە نازناوی وارابیستانی لێنراوە. یەکێک لەو شوێنانەی کە لە نزیکی تۆکیۆ بەناوبانگە ئەم ڕێستورانتە کوردییەیە کە ڕێستورانتی مێزۆپۆتامیای ناوە. لێرە دەبینی کە بە ئینگلیزی و بە ژاپۆنیش لەسەری نووسراوە مێزۆپۆتامیا. ژاپۆن یەکێکە لەو وڵاتانەی کە تێیدا وەرگرتنی مافی پەنابەری زۆر زۆر ئەستەمە. زۆربەی زۆری ئەو کوردانەی کە لێرە دەژین کوردی You can go کوردی باکوورن، لەبەرئەوەی هاوڵاتیانی باکوور پێویستیان بە ڤیزا نییە و هەروەها کوردی ڕۆژهەڵات و باشووریشی تێدایە. بەڵام حکوومەتی ژاپۆنی لە مەسەلەی پەنابەرییا زۆر زۆر توندە. ساڵی پار بۆ جاری یەکەم بوو کە مافی پەنابەری بە هاوڵاتییەکی کوردی باکووردا ئەبوو، بوو بە هەواڵێکی گەورە لە نێو میدیاکانی ژاپۆنە. هەرچەندە ژاپۆن خۆی ئێستا پێویستی بە زیاتر پەنابەر هەیە بۆی کە دەستی کار زیاتر بێت لە وڵاتەکەی، کێشەی دەستی کار هەیە لەگەڵ گەورەبوونی تەمەنی دانیشتوانەکەی، بەڵام لە ڕووی مافی پەنابەریەوە زۆر زۆر توندە و لە ساڵی ڕابردوو تەنیا نزیکەی 70 بۆ 75 کەس لە تەواوی ژاپۆنە مافی پەنابەریان وەرگرتووە. من دەمەوێت بچینە ژوورەوە لەگەڵ خاوەنی ڕێستورانتەکە باسی ژیانی کورد لێرە بکەین. هەر لە دەرەوەش دەبینی کە کۆمەڵێک وێنە و ئاڵای کوردستان ئەوانە دانراوە، ئەمە وێنەی ئەوانەیە کە لێرە یادی نەورۆز و ئەوانەیان گێڕاوە، ئەو کوردانەی کە لێرە دەژین. ئەم ڕێستورانتە یەکێکە لەو ڕێستورانتانەی دوکان و شوێنی دیکەش هەیە. با بچینە ژوورەوە لەگەڵ خاوەنی ڕێستورانتەکە قسە بکەین. تەبعەن ناو ڕێستورانتەکەش هەموو بە ئاڵای کوردستان و بە شتی کوردەواری ڕازێنراوەتەوە. یەکێک لەو شتانەی کە سەرنجی منی ڕاکێشا لە سەرەتاوە بینیم ئەم گۆڤارەیە کە وێنەی شێفی ڕێستورانتەکەی لەسەرە، خاتوو نور ئاڵتندا، و لەسەری نووسراوە ئەو خواردنەی کەوا دەکات بیری هەموو شوێنێکی جیهان بکەی. لە ڕێستورانتەکە ئەو شێفەی کە لێرە خواردن دروست دەکات لەگەڵ منە دەمەوێت لەگەڵ ئەو قسە بکەم. کۆنیچوا. کۆنیچوا های دۆزۆ سیماسێن. زۆر سپاس من شتێکی فێم نەکرد تەنێ زانی کۆنیچوا بەس تو بێژە من ڕەوشا کوردا چەوایە لەڤر و ڕەوشا ڕێستورانتە وە چەوایە لەڤر؟ ڕەوشا ڕێستورانتە ما ئەم شیڤێ کوردۆن دەکەن مشتەریە مە گشت ژاپۆنن تێنە Rewşa Kurdan her kesek de çalışe, lîşê xwe, mala xwe. Vorên biraz mona depremê gişt herkesin psikolojisi bozuldu. Psikoloji giştin bozulmuş bû. Ê wek dîne her kesek li mala xwe işte, zarokê xwe, mêrê xwe, jina xwe, mala xwe ne. Bila ez pirsyareke dî jî li ser restoran bikim. Xwarinê we çi xwarin çê dikin û Japoniya hez jê dikin? Ha, em xwarinê xwe dikin. Kofteyî çi dikin, qarniyar, eynî şîvê me Kurdan. Japon jî pir hez dikin. Tên dexwin. İşte wer dikin. Yani Japon müşteriyê me giş Japon in. Tiştekî dî Japon ji bo penabera gelek tund e. Yanî mafî penabera nade. Yanî vîze dide çi dide. Çawa rewşê we çawa ye? Meselen tu aileyê xwe çend kes in û hûn mafê we heye ku li vir bimînin yan çawa dimînin li vir? Wela min mala min hînko vîza me heye. Hetero tune bû, şeşme şeşme me hildegirt. Emo xelkê din giştin vîza xwe tune. Gişt qeryûmê li ne. Yani tu kes tu vîza xwe tune ne. Japon hiç naxwazine Kurdan li vir. Ema ê me a me zarok ter noxile, keçik tere üniversite işte a me bû yani dan, vîza me dan. Ê xelkê dinê gişt yani pêrişaniyê, rezîliyê. Zatê Japon hiç naxwazine Kurdan, hez nakine. Yedên herin. Rast e. Kurda li vir yanî çiqas Kurd heye li vir, çend aile heye û hûn li gel yek diaxivin yanî elaqetê we heye li gel yek an tenê Newroz û boneyek em dikin yek tê de? Na na çima em terin hev tên mesela dolon, daweton, Newrozê ondan sonra miriyek bû em terin hev di dihevînin gişt. Cîron heval hene em terine têne. Wek dînê işte her kesek da çalışê yanê kes kesî nobînê. Û li depremê tu dizanî gelek Kurd li vir xelkê Bakurê ne. Deprem hemû silamet bûn an yanî haletêk çêbû ku hûn lazim bû biçin cem wan û mesela? Ê lazim em biçin işte em neçûn em meşa nekir ke em herin. Hemû yardim me şand. Giştin yanê me giştin şand Japonan hino şand. Em ne em şano kin em herin. داوی پرسیار بپرسم ڕێستورانتێوە گەلێک خۆشە ینی هەر جهێکی تو دبینی ڕسم با بڵێین دیمەنی گۆڤەندا کوردی هەیە ئاڵا کوردی هەیە کتێبی کوردی هەیە هەموو کوردیە هەموو کوردیە و ناوی ژی ناوی مێزۆپۆتامیە مێزۆپۆتامیا واڵا ناوێ مێزۆپۆتامیا ناوێ گوندێ ما ناوێ ئولکێ ما ئەم ژی مێزۆپۆتامیانە مۆناوێ ژی ما مێزۆپۆتامیا لێنەوە هەم خاکی مێزۆپۆتامیانە گەلەک گەلەک سوپاس مەمنون. های ئاریگاتۆ گوزایماس سوپاس. بەڵێ نور ئاڵتندا لێرە شێفی ئەم ڕێستورانتی ئەمە بێگومان یەکێکە لەو شوێنانەی کە لە ناوچەی با بڵین هەر لە دەرەوەی تۆکیۆنە بەڵام بە شێوەیەکی گشتی ئەو کوردانەی کە لێرەن یعنی ژمارەیەکی زۆریان وەکو نوریش ئاماژەی پێکرد تەنیا لەسەر ڤیزەی کاتی دەمێنەوە کێشەی مانەوە ئەوانەیان هەیە هەندێکیان تەنانەت مافی کارکردن بۆیان ئەستەمە بەڵام لە هەمان کاتە گوشارێکیش لەسەر حکوومەتی ژاپۆنی هەیە کە گۆڕانکاریەک لەو هەڵسوکەوتی بەرامبەر بە پەنابەران دروست بکات و لەبەرەوە شە ساڵی ڕابردوو بۆ جاری یەکەم کوردێکی باکوور مافی مانەوەی لێرە لە ژاپۆن وەرگرت. بەڵێ.